تاقای بۆ مێشکم ژاخە، تاقای بۆ مێشکم ژاخە، کۆشکی دڵم بۆی ڕووخاوە، ئەوەی دەمدا تێژووخاوە، هیچ کەس دەڵێ پشتگوێخراوە، ئێستا باوباوی قژخاوە، ئێستا باوباوی قژخاوە، باش درخاوە ئەو قژخاوە، باش درخاوە ئەو قژخاوە، ئەو قژخاوە بەدڵی لاوە، ئەو قژخاوە بەدڵی پیاوە، کە لای داوە بۆ گریاوە، کە لای داوە ئەو قژخاوە. کاکە من عایدی لولم، قژی لول. بچین هەواداری خۆشەویست، سڵاو لە ئێوەی گوڵ، سڵاو لە جەماعەتی شای. هەی لولەی خۆمی قژ ئەندۆمی، لولەی خۆمی قژ ئەندۆمی، قژ مستیلە لوت تەجمیلە، قژ مستیلە لوت تەجمیلە، چاوی داگرت دڵمی ڕاگرت، شەکرە پێوەی ئەو دوو لێوەی، ڤیتامینە وەک هەنگوینە، جیسم پڕە بەدڵی کوڕە، ماش بە بە من شوێرکە دوژمن، لەرقی حەسۆت بابین بە زۆر، لەرقی حەسۆت بابین بە زۆر. لولە لولە بۆمە لولە، لولە لولە بۆمە لولە، زۆر عەجولە ژەمە زولە، تارای پیابن هاو مێشولە، تارای پیابن هاو مێشولە. هەی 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 هەی. خەشفیکە خەشفیکە ئوستاد. دڵی منن. ئەی هات بۆ لام وتم مەڕۆوە، هات لە شاری هۆلاکۆوە، لە دڵی گەنجانە ژێی بۆوە، گەنج قژلوولی لەبیر چۆوە، گەنج قژلوولی لەبیر چۆوە، دڵ نەیداوە بۆ قژخاوە، دڵ نەیداوە بۆ قژخاوە، ئەو قژخاوە بەدڵی پیاوە، ئەو قژخاوە بەدڵی لاوە، بۆ گریاوە کێ لای داوە، کێ لای داوە، ئەو قژخاوە بۆ لای داوە، ئەو ناپیاوە. هۆپ. الله الله الله. ئاوەدان شاری هەڵمەت و قوربانی، شاری ڕۆشنبیران لە هەر شوێنێکی کوردستانەوە میوان هاتوون. هەی خۆی جوانەکات کەس ناپەکات، خۆی جوانەکات کەس ناپەکات، پیاو شێتەکات کە نازەکات، ئەوەی سڵاوکات بلۆکی ئەکات، بۆوە ئەکات خۆی تاڵەکات، با خێرێ بکات ئەم کارە بکات، فوو لە دەمکات گوپی خڕکات، بەرهەم شلکات ئەو نەی ماسکات، بەرهەم شلکات ئەو نەی ماسکات. هەی لولە لولە بۆمە لولە، لولە لولە بۆمە لولە، زۆر عەجولە تارای پیابان هاو مێشولە، تارای پیابان هاو مێشولە. بەه بەه ئەوە تا ئوستاد گیان. مەراقی دڵی گەنجانە، مەراقی دڵی گەنجانە، هێندە جوانە وەک یارجانە، دۆستی تەبای و گونجانە، مەمکی قیتە وەک فنجانە، دڵ نەیداوە بۆ قژخاوە، کێ نەیداوە بۆ گریاوە، ئەو قژخاوە بەدڵی لاوە، ئەو قژخاوە بەدڵی پیاوە. مامۆستا ژیکۆی پەنجەزێڕ یاڵڵا. هەوادارانی ساز. ئەی دڵ سووتاوە بۆ قشخاوە، دڵ سووتاوە بۆ قشخاوە، بە قژی خاوت کەوتمە داوت، لەو جوانیە حلت نییە، کەپڵی ژێیە دڵی ژێی پێیە، سنگرتنی شەو خەوتنی ئەو قەپاتە کە شەولاتە، خۆشترین جەوم لەگەڵ ئەوم، خۆشترین جەوم لەگەڵ ئەوم، دوای ماچکردن خۆشە مردن، دوای ماچکردن خۆشە مردن. هەی منافەشەی قژلولەکە، منافەشەی قژلولەکە، پێی دەڵێن کچە عەجولەکە، سەیر مەکە وەک جوولەکە، سەیر مەکە وەک جوولەکە، جوانی یوتیوب و گوگڵە، لە سلەیمانی تۆم بەدڵە، لەو شارەدا ڕێک وەک گوڵە، هەتا باشی کەم عاقڵە، دەمی جوانە وەک نوکڵە، دڵ نەیداوە بەو قژخە، دڵ نەیداوە بەو قژخە، ئەو قژخەوە بەدڵی لاوە، ئەو قژخەوە بەدڵی لاوە، کێ نەیداوە بۆ گریاوە، بۆ گریاوە، ئەو قژخە بۆ گریاوە، کێ نەیداوە. ئەها.